ئێمە لە ڕووی ئیمکانیەتی بیرکردنەوە و هەر شتێک لەو شتانێکە هەیە. کەواتە ئەوەی کێشەیە چییە؟ ئەم بەدواداچوونەیە. فەرزان من پرسیارێکی وا دەکەم، دەڵێم ئەرێ چەند ئادەی چەند چییە؟ تەبان ڕۆژێ لە ڕۆژان باوەڕ ناکەم کەستان بیری لەوە کردبێتەوە چەند ئەرێ ئەمەی دەڵێن چەند بەکاری دێنین ڕۆژانە، چەند پارەت پێیە، چەند کاتمان ماوە بۆ ئەوەی بگەینە شار، چەند مناڵت هەیە، چەند گوڵ لە باخچەکە هەیە، چوزانم هەر چەندێکە بەکاری دێنین، چەند شەکر بکەمە ناو چایەکەوە پیاڵەکەوە، ئەم چەندانێک کە بەکاری دێنین ئادێ بزانین چەند لە کوای تر بەکاری دێنین. ها ئاوا لەگەڵ یا دەبێ بڕۆی هەڵی کۆڵی لەگەڵ یا بڕۆی دواتر بزانی ئەرێ ئەمە چییە پێی دەڵێن چەند. هەموو جارێ لەگەڵ هەر شتێک لەو شتانە ئێمە دەیڵێنەوە. و کاتێک کە بە شوێن ئەمانە ڕۆشتینەوەی کە ئێمە خۆمان ڕۆژانە بەکاری دێنین، حتمما ئیتر چی دەکەین؟ دەکەوینە ڕێ بەرەو ئەوەی کە بەرەو ئەو هوشیاریەی کە ئێمە دەماندێ بەوەی کە دەیکەین. تاوان ژیان کاتێک تێکدەچێت کە ئینسانەکان لەناو ئەو ژیانە هوشیاریان بەوە نییە کە دەیکەن. و کاتێکیش ئەوەی عرقەلەشە لە بەردەمەوە کە ئەم هوشیاریە دروست بێ ئەوەیە کە ئێمە وا دەزانین هوشیارین بەوەی کە دەیکەین. ئەمە کێشەکە ڕێگەمەیە. ئێستا هەموو کەسێک هەست دەکا هوشیارە بەوەی کە ڕۆژانە دەیکەن، نازانێ عادەتێکە ڕاهاتووە لەگەڵیان و عادەتیش پرسیاری نابێ لێ بکرێ. عادەت نابێ بڵێ ئەرێ بۆ ئەمە وایە. پرسیاری مثلا لەناو ئەو عادەتە کە فۆرمێک وەرەگرێ، لەناو خودی عادەتەکە کە فۆرمەکەی وەرگرتووە پرسیار هەیە، بەس ئەو پرسیار پرسیارێکی نەزۆکە. یعنی تۆ لەگەڵ ئەو فۆرمێکی مزەیەفی پرسیارە ڕایت کە وا لێکە پرسیار لە ئەبژێ یەکەم، دووەمیش وا لێکا کە نەچیت بەرەو پرۆسی بیرکردنەوە. یعنی قاڵبێکت بۆ دروستەکە کە تیایە ئەگەوزێیت دەریش، یعنی وا لێک ئەچەقی تیایە، یعنی مەفەرت نییە بۆ دەرچوون تیایە. لەبەرەوە ئەمە خەتەری ئەم یعنی نەگۆڕانە. دقیق وایە. ئەوەی کە خۆی عادەتەکە فعلا کۆمەڵە خۆی پرسیاری تایە، بەڵام ئەمە پرسیارە خۆی بکوژی پرسیارەکەی پرسیار ئەسلەکەیە. عادەت نایەڵێ لە پرسیار لە ناویا پرسیار بکەیت. یعنی بە معنایەکی تر تۆ محکوم بووی بە عادەت هەرگیز ناتوانانی پرسیار لە ئەساسی عادەت بکەیت. بۆچی؟ چونکە بۆی پرسیار لە ئەساسی عادەت بکەیت دەبێت بچیتە کوێ؟ دەبێت بچیتە دەرەوەی عادەت، یعنی دەبێت بچیتە بەر لەوەی بۆ ئەو زمانەی کە بەر لەوەی عادەت بێتە ئاراوە. ئەم عادەتە چۆن دروست بوو؟ طبعا زۆر شت هەیە عادەتە ئێمە، ئێمە تخۆ ژیان هەمووی بە عادەت وەردەگرین. بۆ نمونە ئەو زمانەی کە قسەی پێ دەکەین ئێمە، ئەمە چییە؟ ئەمە بە عادەت وەرمان گرتووە و کەس ناپرسێتەوە لەوەی ئەرێ ئەم زمانە بۆ وایە. ئەرێ باشە بۆچی ئێمە بە درەخت دەڵێن درەخت، بە بەرد دەڵێن بەرد، بە فلان دەڵێن فلان، بە فیسار دەڵێن فیسار. ئەم پرسیارانە ناکەین. ئێمە وەرمان گرتووە و ئولفەتمان پێوە گرتووە و ئیتر کە ئولفەتت پێوە گرت و لە ناویا مایتەوە، ئەو کاتە ئیتر ناتوانی، یعنی هەتا نەیتە دەرەوە چاوت ناکرێتەوە بۆ ئەوەی بتوانی پرسیار لەوە بکەیت کە ئەرێ ئەمە لە کوێوە هاتووە. طبعا کە ئینسان کەوتە ناو عادەتەوە محکوم دەبێت بە کۆمەڵە شت دەبەسرێتەوە و ئەوەی هێزانە دەیبەستنەوە نایڵن جوڵە بکە. کە جوڵەشی نەکرد ناتوانێت بچێتە پشت عادەت. خۆی ئەوەشی دنیای ئینسانەکان تهدید دەکات لە ڕاستیا. ئێستا ئەوەی کە ئێمە پێوەی دەناڵێن چییە؟ ئەوەی ژیانی ناخۆش کردوین. کۆمەڵە عادەتە وەرمان گرتووە، خۆ لە عادەتێک زیاتر نییە. یعنی ئێستا ئەو ژیانەی ئێستا خەڵکی تایە لەگەڵ ئەو ژیانەی فەرزەن 50 ساڵ لەمەوبەر هەبووە، ئەمە وەرگرتنی کۆمەڵە عادەتە بەبێ لە پرسینەوە لێی. ئێستا خوێندن چییە لە مەکتەبەکان؟ عادەتە، یعنی کابرا منداڵەکانی دەنێرێت بۆ خوێندن، دەبێت تۆش بینێریت و دەبێت ئەویش بینێرێ. ئیتر کەس ناپرسێتەوە ئەرێ ئەم منداڵانم بۆ دەنێرم. هەر ئەوەندە دەڵێ کاکەوە مستەقبەلە داوایە و دواتر ئیشەکە دەست دەکەوێت. باشە پرسیارێکی ها لێرە جدی دروست نابێت لەبارەی شتەکانەوە. ناپرسین، کەس ناپرسی ئەرێ باشە ئەم مەکتەبە کێ داهێنا، کێ هێنایە ئێرە، کێ وتی باشە با بچینە ئەوێ لە مەکتەب بخوێنین، ئەرێ ئەم دارادووداریدیە چی دەخوێنین، ئەی ئەم ڕازیاتە چییە دەخوێنین، ئەمانە چین؟ ئەمانە کۆمەڵێ ڕێوڕەسمی عادەتی نێمە جێبەجێیان دەکەین. ڕێوڕەسمی عادەتین جێبەجێیان دەکەین بۆ ئەوەی شتێک هەیە پێمان ببەخشێ، بۆ ئەوەی کۆمەڵگاکە شتێکمان پێ ببەخشێ. یعنی تەنانەت خوێندنیشمان چییە؟ ڕێوڕەسمێکی عادەتیە، یعنی عادەتە ئیش ڕێوڕەسمە، کۆمەڵە ئینە پیایە تێدەپەڕی، ئیتر بزانی یا نەزانی ئەوە مەوزوع نییە، دەبێت بەو ڕێوڕەسمانە بڕی. ئیتر لێرەوە پرسیار لە ڕاستیا دروست نابێت. لەبەرەوە کاتێکە تۆ دێیت لە هەر حەقلێکە، لە هەر مەجالێکە، ئەو کەسانەی کە تەنانەت خۆیان بە خاوەنی دەسەڵاتدار دەزانن لەو مەجالە، ڕووبەڕووی پرسیاری جدیان دەکەیتەوە، یان ڕووبەڕووی ئەو پرسیارانەیان دەکەیتەوە کە لە ناو عادەتەکانین و لەسەر پرسیارە لە ئەساسی عادەتەکە، ئیتر تووشی کێشە دەبن، جواب لەویا دەست ناکەوێت. بۆچی؟ چونکە هەموو عادەتێک پرسیار و جوابەکانی خۆی بە حازری داناوە. لە ئەینیشا مەکتەبیشا هەر وایە، پرسیار و جوابەکان هەمووی ئەوانەی کە هەن هەمووی حازرن. ئاخر چۆنە؟ ینی ڕێژەیەکی زۆر لە پرسیار هەیە، ئەوە نیە مەلزەمەیان دروست کردووە ئەوەندەیە مەلزەمە کە هەموو پرسیارەکانی تایە، لەوانە دێتەوە، ینی لەوەش نێتەوە هەر ئەوە ڕقەمەکان گۆڕاوە، خۆ ڕقم پرسیار ناگۆڕێ، ئەساسی پرسیارەکە ناگۆڕێ. ینی وا ناکا کە ئەم کەسە لەو بیرکردنەوە عادەتیەی پێ ڕاهاتووە بیخاتە ناو بیرکردنەوەیەکی تر. یعنی بۆ نمونە لە مەکتەبە هەرگیز نابێت لە بە پرسیاری ئەوە بکارێ یەک و یەک بۆ دەکاتە دوو. تۆ دەبێت پرسیاری ئەوە بکەێ 75 و 65 دەکاتە چەند؟ پرسیاریەکە پرسیارەکە دیاری کراوە. یعنی تۆ دەبێت پرسیاری ئەوە بکەی ئەوەندە تەقسیم دابەش ئەوەندە دەکاتە چەند؟ نابێ ئەو پرسیارە بکەی ئەرێ باشە بۆ ئەوەندە دابەشی ئەوەندەی بکەین دەکاتە ئەوەندە. نابێ ئەم پرسیارە بکەی. یعنی ئەمە لە مامۆستا ڕاضیات ئەم پرسیارە بکە وەکو تەلەبەیە دەتکاتە دەرێ، چونکە وا دەڵێ لە زمنی بەرنامەکەمانانیە، لە مەوزوع دەچیتە دەرێ تۆ، ئەمە لە مەوزوع دەچیتە دەرێ و لە فلان دەچیتە دەرێ. ئەمە چی؟ ئەمە وەکو وایە بڵێ لە ڕێوڕەسمی عادەتێک دەچیتە دەرێ. ئەم هەموو چوونە دەرێیە، ها؟ لە دین دەچیتە دەرێ، لە عادەت دەچیتە دەرێ، لە نەریتی کۆمەلگا دەچیتە دەرێ، لە بابەت دەچیتە دەرێ. ئەمانە هەمووی چوونە دەر لەمانە لە ڕاستیا ئایا فعلا ئێمە پێویستمان بەوە نییە بچینە دەر، یعنی بچینە دەرێ، یعنی بۆ ئەوەی شتانێکەیە پرسیاری لەبارەوە بکەین. ئێ خۆی دەبێ بچیتە دەرێ فعلا تا چاوت ببینی ئەمە لە کوێوە هاتووە، یعنی چونکە تۆ شتەکە هاتووەتە بەردەمت، خەڵکانێکی بەر لە تۆ لە ژیانی ئەوانە پەیا بوو و بۆ ئەوان پێینیان کردووە، لەوانەیە بۆ حەلی کێشەیەک ئەم عادەتیان نابێتە ئارەوە، بەڵام تۆ ئێستا لێرە پەروەردەی دەکەیت. آخر دەرەوە کوێیە؟ خۆ جاری وا هەیە دەرەوە شەر ناو عادەتە ئێستا، یعنی دەرەوەیەکە فعلا هەر ناوە عادەتە، یعنی خۆی ئەو ئاخ جا ئەوەی فعلا تۆ ناچیتە دەرێ، تۆ ناچیتە دەرێ، دەچیت بۆ شوێنێک، دەچیت بۆ شوێنێک، ئەو شوێنە نە دەرەوەی عادەتەکەیە نە ناوەیەتی، شوێنێکی ترە و تۆ لە جەنگانی لەگەڵ عادەتەکە لە ڕاستیا. ئەوانەی جەنگ لەگەڵ عادەتەکە دەکەن خۆیان ئەوان لە قوڵایی عادەتەن، یعنی لە قوڵایی عادەتەکەن. ئێمە خەڵکێکمانەیە دەیان بینن جەنگ لەگەڵ عادەتا دەکەن، شتی ئەلاساس ناعادەتی دەکەن، بەڵام ئەمانە لە کۆمەلگا ئەم زۆر مەحبوبن، لە ناو کۆمەلگا امتیازاتیان پێدەدا، یعنی بەرزیان دەکاتەوە. ئەمە یعنی چی؟ ئەمە یعنی هەر فعلا خۆیان لەناو قوڵایی عادەتەن بە شێوازێکی تر، یعنی یاریەکە کە عادەت دەیکا بۆ ئەوەی تۆ زەینمان کا، وەکو بڵێ بۆ ئەوەی مەجای ئەوە نەیاڵێتەوە کە کەس بیر لەوە بکات بچێتە دەرێ. یعنی ئەی ئەوەی کە دەچێتە دەرێ خۆی هەر لە مەسلحەتی عادەت دەچێتە دەرێ، لە مەسلحەتی ئەو عادەت و نەریتێکە هەیە، یعنی بۆ جارێکی تر بەهێزکردنەوەی ئەو عادەتە دەچێتە دەرێ. طبعا عادەت گۆڕانی عادەت بە عادەت هەر نفسی شتە، یعنی عادەتێ بگۆڕی فەرزەن عادەتی ئەوروپی بێنی لێرە ئەم خەڵکە وەریگرێ عادەتە، یعنی ئەوروپیەک چەند ڕۆژهەڵاتیەک محکومە بە عادەتەکانی، ئەوروپیەکی ژۆنە محکومە بە عادەتەکانی، چەند ڕۆژهەڵاتیەک ناپرسیە دەرێ ئەم عادەتانە لە کوێوە هاتوون، ئەوە نەش ڕۆژاواییەک ناپرسیارەوە عادەتانە لە کوێوە هاتوون. و ئەمە ینی جاکاتێک کە کەسێک جەنگی عادەتەکان، عادەتەکان کێشیان لەگەڵ عادەتەکانە نییە. یعنی بە ئاسانی دەتوانن چی بکەن؟ سوڵح بکەن، سوڵحی بەین عادەتەکان. عادەتێکی ئەوروپی ئێت لە زەمەنێکا مەقبول نییە، بەرە بەرە چی دەکا؟ بەرە بەرە خۆی دەگونجێنە و سوڵح دەکەن. یعنی لە بەینی عادەتەکانە سوڵحی عەشایری هەیە، ئەوە نییە هەموو شتێک بە سوڵح حەلی دەکەی، ئەمە هەیە. یعنی لە بەینی عادەت و عادەتەکە لە ڕاستیا کێشەیەکی ڕادیکاڵ نییە، یعنی کێشەیەکی ڕیشەیی نییە، کێشەکان سەتحین. هەر شتێک تۆ هەر شتێک تۆ وشیاریت پێی نەبوو و کردت باشە نەتپرسیەوە بۆ ئەمە وایە. خۆی کە دین دەبێتە عادەت لەوە دەردەچێت کە وشیاری بێ چی دروست دەبێ؟ خەڵکێک دروست دەبێ کۆمەڵێ ڕێوڕەسم هەیە دەیکا وا دەزانێت چی ئەیتر ئیتر وا دەزانێت خەڵک بە ئەین دەبات بۆ باش وا خۆی دەبینێتەوە لە کاتێکا ئەو عادەتانێک کە ئەو جێبەجیان دەکا شتانێکی زۆر سەلن لەوانەیە هەر کۆترێک ڕابێنی لەسەر ئەو شتانێک کە ئەو دەکایانی نانی مەدەرێ با بە ڕۆژوو بێ شتەکانە. یانی عادەت پۆڵێن ناکرێ بۆ باش و خراپ، عادەت هەر عادەتە. عادەت هەر عادەتە، خۆی کێشەی خراپی شتەکە لەوایە کە عادەتە. خووە خوو. یعنی شتێکە ئێمە خوو خوومان پێوە گردووە. یعنی لەسەر بنەمای وشیاری نییە تۆ ئەمەد وەرگرتووە نا لەسەر مەوزوعی قازانج و چاکە و خراپە ڕەبتی بە قازانج و زەرەرەوە نییە. حەق و ناحەق ڕەبتی بە قازانج و زەرەرەوە نییە. ئەوەی کە حەق وەکو قازانج وێنا دەکاتەوە لە ڕاستیا ئەوە عادەتە. عادەت حەق وەکو چی وێنا دەکاتەوە؟ وەکو بەرژەوەندی. تاوان شتێک کە عادەتێکە دەتوانێت بمێنێتەوە چی دەیەڵێتەوە؟ بەرژەوەندی تاکەکان دەیەڵێتەوە و بەرژەوەندیانەی کە هەیە و پێداویستە سادانەی کە چوزانم هی ئەوە نینە و قوربانیان بۆ بدەی، بەڵام تۆ بۆیان دەدەیت و وەفعلەن بۆەوەی بەدەستیان بێنی. ئەزانی چی خۆی ئەسڵەن عادەتیش خۆی لە ئەساسا لە ئەساسا کردەیەکی وشیارانە بووە، کردەیەکی کۆمەڵایەتی وشیارانە بووە لە سەردەمی خۆیان معناکەی لە ناو خۆیان بووە هەڵی گرتووە و ئەمە باکە دووپات کرایەوە تەقلید کرایەوە کە تۆ تەقلید دەکەیتەوە لە کردەی لە تەقلیدا چی نامێنێ؟ ئەی تەقلید یانی چی؟ یانی بە ڕەسمکردنی شتەکان، یانی گۆڕینی ئەو شتە ڕاستەقینە بەچی؟ بە وێنە. کە کردت بە وێنە ئەو کاتە جەوەرەکەی لەدەست دەدا، وێنەیەک و شتە ڕاستەقینەکە یەکن. پاشایەک بە واقع پاشایە لەگەڵ پاشایەک لە مەسرەحا پاشایە، ئەمە یەک نین. ئەو هێزانەش کە هەیانە لە ناویا، ئەو هێزانەی کە پاشایەک پێی پاشایە لە ناو واقعەکە جیاوازن لەو هێزانەی کە ممەسلێک پێی پاشایە لە ناو مەسرحێکە. و ئەمە ناڕەحەتیەکان بە جدی ناچێژێ، ئەمەی تەمسیل دەکا. خۆشیەکانیش بە جدی ناچێژێ، بە ڕاستەقینە وەکو خۆیان ناچێژێ. بەڵام پاشاکە ناڕەحەتیەکانی هەر بە ڕاستەقینە دەبینێ، ئینەکانیشی خۆشیەکانیشی بە ڕاستەقینە دەبینێ. وە کێشەکە ئەلێرایە، ئەو شتانەی کە هەن عادەت وایان لێ دەکا هیچی ڕاستەقینە نەبێ. یعنی ئەو کاتە تۆ شەڕەکانت جەنگەکانت ڕاستەقینە نین، ئاشتی دەر ڕاستەقینە نییە. ئێستا ئێمە لەناو وەسەکی ڕێگاوا دەژین، تەواو عادەتیا دەژین، نە جەنگەکانمان ڕاستن، نە ئاشتەکانمان ڕاستن، نە تو هیچمان ڕاست نییە، هەموو چییە؟ تەمسیلە. ئەم تەمسیلە لە کوێوە هاتووە؟ هەمووی جۆرەکە لە تەقلیدکردنەوەی شتێکە ئەسلیەکەیە، ئەوەی کە ئەسلیە. و مانەوە لە ناو ئەم تەقلیدا عیبارەتە لە چی؟ مەحکوم بوون بە عادەتەکە. باشە بۆ ئەوەی کەس ناپرسێ، یعنی ئەوەیە تۆ ئەلێرەوەی تر شتەکە چۆن ئینسان بگاتە ئەوەی کە ڕاستەقینەیە، ئەوەی کە ڕاستەقینەیە چۆن بەدەستی بێنم؟ ئەمە پرسیارەکەیە. ئەوەی عادەتیە نا، ئەوەی تەقلیدکراوەتەوە نا. دەبێت تۆ ئەو کاتە بپرسی لەوەی فەرزن لە فترەیەکە فۆرمێک کۆمەلگایەک فۆرمێک وەردەگرێ و کۆمەڵێ ڕێوڕەسم ینی شێواز بەرجەستە دەبن بۆ یەکەم جار بۆ یەکەم جار بەرجەستە دەبن بۆ یەکەم جار شێوە دەگرن جۆرێک لە پەیوەندی کۆمەڵایەتی بۆ یەکەم جار دێتە ئاراوە جۆرێک لە پەیوەندی ڕۆحی بۆ یەکەم جار دێتە ئاراوە ینی بە تەقلیدکردن بە پشتبەستن بە هیچ ئینێکی تر نا کۆمەلگایەکی تر و پەیوەندی کۆم بە ئیسفادەکردن لە ها دەڵێ با ئێمە ئیسفادە لە ئەوروپا بکەین لە ئەزمموی ئەوی تر بکەین نا ئەمە شتێکە لە ناو ئینسانەوە دێتە دەرێ و ڕێگایەکی هەیە بۆ ئەوەی ئەوە بێتە دەرێ و ئەوەی ئەسیلە لەناو ئێمە بێتە دەرێ و بۆی گۆ کۆمەلگایە بیناکا کە فعلەن کۆمەلگایەکی ڕاستەقینەیە. دواتر تەبەن کام کۆمەلگایە وەدی دێ خەڵکێک دێ چی دەکا؟ ناتوانێت بگەڕێتەوە بۆ هەمان شوێن کە ئەوی دی بۆی گەڕاوەتەوە کە وا دەکا ئەم کۆمەلگا ڕاستەقینە بێتە ئاراوە ئەوەی ڕاستەقینەیە بێت بێتە دەرێ ناگەڕێتەوە بەو شوێنە چی دەکا؟ ئەمە بە حازر لە بەردەستیایەتی دێنێ تەقلیدی دەکاتەوە کە تەقلیدی دەکاتەوە دەیەوێ هەمان بەهای ئەوەی ڕاستەقینەیە وەریگرێ. ئەمە ئاسانە مانوبوونی ناوێ نە ئەو خۆشیانەی تایە کە لەو ڕێگا سەختا هەیە کاتە ئەمە دێتە ئاراوە نە ئەو ناخۆشیانەشی تایەکە لەو ڕێگا سەختا هەیە. ئەلێ ڕای تشتەکان یەکسەر تەحول دەکەن بۆ جۆرێک لە تەعەسوبگەرایی و گروپگەرایی و خێڵگەرایی و ئەها ئیتر ئەو کاتە دیفاعکردن دیفاعکردنە لە نەریتێک وەک نەک دیفاعکردنە لە ئەو ئەساسەی کە ئەم ئەمەی نەریتەی لێوە هاتووەتە ئاراوە ئەوەی کە ڕاستەقینەکەیە تو ئەبێت جارێکی تر بۆی بگەڕیتەوە تاوەکو بە شکڵێکی ڕاستەقینە بیتە ناو ئەمەی کە هەیە. و دایمە ئەوەی تەقلید دەکرێتەوە وتمان چی چی لە دەست دەدا؟ جەوهەرەکە لە دەست دەدا. ئەوەی جەوهەریە لە ناو شتەکە شتەکەی لەسەر بەندە ئەوە لە دەست دەدا. لە جەوهەرا وەهمە لە ڕواڵەتا چییە؟ شتێکی ڕاستەقینەیە لەو دەچێت. جا ئەمانە هەمووی چییە؟ بیرکردنەوەی دەوێت. ناڵێم کاتێک کە ئێمە کەسێکی عادەتی بووین ئیتر بیر لە ئەساسە ناکەینەوە کە ئەم عادەتەی لەسەر بەندە چی دەکەین؟ تەنها عادەتەکە وەردەگرین و ئیشی پێ دەکەین. حتمما بۆچی؟ چونکە کۆمەلگاکە ناچارت دەکا بۆبە ئەگەر تۆ ئاوا نەبی حەقی ئەوەت پێ نادا ڕەوایەتی فلانە شتت پێ نادا تۆ بیکەیت. فەرزان من شەهادەم نەبوایە خۆ شەهادەم مەبوایە و دکتۆرام بخوێندایە و نەمخوێندایە هەر عینی شت دەبوو. چونکە من ئەوەی کە نووسیومە و ئەوەی کە فێری بووم و لێی تێگەیشتوم ئەوە لە ڕاستیا هیچ ڕەبتێکی بە کولیەوە نەبووە، ڕەبتی نە بەو شەهادانەوە هەبووە نە بەو پرۆسەی خوێندنەوە هەبووە کە من پیایا تێپەڕیوم. و ئەوەش من لە زانکۆ دەموتەوە ئەلفێکی لە مامۆساکانە و لە ئەو پرۆسەی خوێندنەوە من فێری نەبووبووم. نەگەرەوە جاری وها بوو من ئەسڵەن ئەو کلاسەی کە دەرسم پێ دەوت ئەو شتەی کە دەوترایەوە من شتەکانم دەوتەوە دواتر بۆم دەنووسینیان. یعنی شتانێک بوون هەر تازە بوون هەر ئەو کاتێک کە لەو کۆبوونەوە ئەو شتانە ئەو بیرکردنەوانە ئەو ینی محازەرەکە جۆرێک بوو لە لێکۆڵینەوە لە ڕاستیا ینی بەدواداچوون و بیرکردنەوە. بەڵام من ئەگەر بێت و ئەو شەهادانەم نەبێ ڕەوایەتیم نییە چی بکەم؟ بچمە ئەو زانکۆیە دەرس بڵێمەوە. بۆ ئەوەی ڕەوایەتیم هەبێت دەبێت چی بکەم؟ دەبێت ئەو تەقلیدە قبول کەم، ئەو عادەتە قبول کەم و بچمە ناوی، دەبێت وەریشی گرم و دەبێت پێشی تەسەڕف بکەم، یعنی ئاوا تەسەڕف بکەم کە زانکۆکە دەیەوێت و ئەو خو عادەتەی کە ئەو زانکۆیە لە زەمەنێکی دیاریکراوە گرتوویەتی دەبێت تۆ جوان تەمسیلی ئەو خو عادەتە بکەیتەوە. ئەوە ئەگەر تەمسیلی ئەو خو عادەتە نەکەیتەوە دەپچڕی لە سیستەم، پچڕای لە سیستەم بەلادان لە قەڵەم دەدرێ، بەلادان لە قەڵەمدا فرە دەدەنە دەرێ و تەواو. ینی بۆ ئەمە ئەمەیە تۆ بۆ ئەوەی کە شتەکانت بڕوا دەبێت چی بکەیت؟ دەبێت عادەتەکە وەرگری. جا نازانم مۆزواکەمان جا پێم باشە بچینەوە سەر ئینەکە. ئەوەی گرنگ بوو من لێرە باسی کەمەوە بوو کاک مختار گیان. قانون خۆی عادەتە. عادەت فعلا قانون لەسەر ئەساسی عادەت دروست دەبێت. قانون بەرجەستەکردنی عادەتە، ئەوەی کە لە عادەتا نادیارە، ئەم دێنە چی دەکا؟ دەیکاتە یاسایەکی قانونی و دیار. نمونەی باڵایە. نووسراوی، یانی عادەت چییە؟ عادەت قانونێکی نەنووسراوە، قانون عادەتێکی نووسراوە. قانون عادەتێکی ڕەسمییە، عادەت قانونێکی ناڕەسمییە، عورفییە. کە دەڵێ قانونی عورفیە، قانونی عورفی چییە؟ عورف، عورف ئەمە خۆی هەر دیارە، ناوەکەی دیارە. ئەی هەر ئەوەشە هەموو نە قانون، تەنانەت شەریعەتیش دەبێت لەگەڵ عورفا چی بێ؟ دەبێت شوێنکەوتەی عورف بێ. باشە ئەم عورفە چییە ئەوەندە؟ دەبێ حسابی بۆ بکە. دەبێ لە ئەوەی کە فتوا دەبێت تەقدیری مەکان و زەمان بکە، یانی چی؟ یانی دەبێت تەقدیری عورف بکە. ئەبێ حساب بۆ عورف بکە. یانی بە حساب بۆ عورف ئینجا تۆ ئەم یاسا تەشریعیە دەردەکەی. قانونیش بە هەمان شێوە. بۆچی؟ چونکە تۆ ناتوانی عورف جۆرێکە لە دەقگرتن کۆمەلگاکە وەری گرتووە لە ڕێگەی جۆرێک لە پەروەردەوە، و قانون لەسەر ئەساسی ئەوەی کە وەرگیراوە دادەندێ بۆ کۆمەلگاکە، نەک قانون شتێک کە ئێمە فێری خەڵکی دەکەین و لەناو مێشکی خەڵکا دەیچەسپێنین و خەڵکەکە دەبێت پێی بڕوا بەڕێوە. قانون ڕێگەوەیە. قانون بۆ ئەوە وایە، قانون بۆ ئەوە دانراوە کە پاسەوانی لە عادەت بکە. یانی بۆ پاسەوانیکردن لە عادەتەکە دانراوە. لە هێنا کاتی نووسینەوەی باڵێن تەشریعی قوانینە یەکەم جار بۆ نمونە ئەگەر عێراق وەرگری بەپێی قانونی عێراقی یەکەم جار بنەماکانی مافی مرۆڤ ئینجا فقهی ئیسلامی دوای ئەوە بنەمای دوای ئەوە عادەت خونەریت بە ڕەچاوەکرێ بۆ نووسینەوەی جا ئەمە دوای ئەوە نییە، ئەمە دوای ئەوە نییە. لە ڕاستیا خونەریت بەلا هەموویانە. بۆچی؟ چونکە تۆ نا بەپێی ڕیزبەندیەکەی ئەوەی لە ئاخە وایە، وایە، وایە لەوێ. ئەوە خۆی ئێستا وەی دەڵێ مافی مرۆڤ، ئەوەی کە دەڵێ لە گونجاو بێ لەگەڵ مافی مرۆڤە، هەر ئەو بەندانەی کە دانراوە بە ناوی مافی مرۆڤ، ئەی ئەوە خۆ هیچی جێبەجێ ناکرێ. عادەتەکە حکم دەدارێ ئەمانە جێبەجێ دەکایان. ئەگەر سێری یاساکانی، ئەگەر سێری ئەوەش بکەین ئەوانەیە حقوقی ئینسان هەمووی چییە؟ هەمووی لە مەسلحەتی، هەمووی ڕەبتە بە بەرژەوەندیە مادیە و ینی دنیاییەکانەوە، ئەوەی کە کۆمەلگا جەختی لەسەر دەکاتەوە. دەستور ڕەبتی بە دەوڵەتەوە، قانون ڕەبتی بە حکومەت. بەشێک یەکێک لە مەصدەرەکانی دانانی دەستور سەرکردنە بۆ عورف، عورفی ئەو ئەسڵەن یەکێک ئەگەر بۆ نمونە قەزیەکە بڕاتە مەحکەمە، لە مەحکەمە ئەگەر بێت و دەقێکی یاسایی نەبێت لەسەر ئەو قەزیەیە، یەکێک لەوانەی کە ڕەچاوە کرێ و بە یعنی اعتیباری تەواوی بۆ دامرێ عورفە. ئەوەی کۆمەلگا، ئەو هێزە کۆمەڵایەتیەت. بەس لە ئەوروپایە چونکە ئەوان یەکسەر عورفەکە زۆر زۆرترین دەورێک لە وڵاتانی لە ئەوروپا آخر پەروەردەکەیان لەبەرەوەی پەروەردەی ڕەسمیە، ئەو عورفەش کە دروست بووە بۆتە عورفێکی ڕەسمی. کە بۆتە عورفێکی ڕەسمی لەگەڵ قانونی نووسراوە، لەگەڵ قانونی نووسراوە زۆر تەبایە. بەس ئەمی تر کە عورفێکی شەفەویە، یان عورفێکی ناڕەسمیە، لەگەڵ قانونی نووسراوە هینێک هەیە لە بینیانە. لەبەرەوە قانونانەی کە هەرگیز جێبەجێ ناکرێن، یان هەر بە حەواوە دەمێننەوە. یعنی ئەوەی کە جێبەجێ دەکرێەوەی لە عورفەکە هەیە و ئەوەی کە حکم دەدا لە ڕاستی ئەو هێزە کۆمەڵایەتیە، ئەو هێزە کۆمەڵایەتی حساب بۆ نە تەشریع دەکا، یعنی شتێک شەرعیە یا ناشەرعیەوە ناخوێنێتەوە، شتێک قانونیە یا قانونی نییە ناخوێنێتەوە، شتەکە قانونی بێ یا قانونی نەبێ. بەڵام ئەگەر عورفەکە دژی عورفەکە بێ، ئەو کۆمەڵگایە چی دەکا؟ ئەو کەسە سزا دەدا. دکتۆر، با پێشەوەی ئەوەی ئەوەی دەوڵەت مەسەلەی چەند؟ تۆ پرسیار لە چەند دەبوو؟ من؟ پێشەوەی تۆ ئەوە لە مامەسەلەی.